دەربارەی کاراکردنەوەی پەرلەمانی کوردستان قسە زۆر دەکرێتن و تاکو ئێستانەکە هیچ وەکو بڵێ ئیتیفاقێکی سیاسی نەبووە لە نێوان هیچ لایەنێکی سیاسی جا دوو قۆڵی بێ سێ قۆڵی بێ بەس قسەیە و قەناعەتیشم وایە بۆ مەسەلەی ریفراندۆم و هەڵبژاردن و ئەوانەش دەسەڵاتدارانی هەرێمی کوردستان جددی نین ئەگەر جددی بانە بە زووترین کات پەرلەمانی کوردستانیان دەبووە کارا کرباوە و ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ڕامانگەیاندووەوە چەند جارە دووبارەشی دەکەینەوە کاراکردنەوەی پەرلەمانی کوردستان دەبێت بەو دەستەی سەرۆکایەتی ئێستا بێتن حکومڕانی خۆمان سپی کەینەوە و خەڵک ئومێدی بە وەکو بڵێ دەسەڵاتداران بۆ دروست بێتەوە ئومێدی بە بۆ سیستەمی حکومڕانی دروست بێتەوە لە هەرێمی کوردستان دەبێت داوای لێبوردن لە دەستەی سەرۆکایەتی پەرلەمان بکرێت بە تایبەتیش لە سەرۆکی پەرلەمان بکرێتن ئێمە چەند دەستەیەک ئێستانەکە لە ڕووی یاسایی کۆتاییان بە دەسەڵاتەکانیان هاتووە یعنی لە فەراغێکی یاساییدا دەژین کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کە هەر هەنگاوێک باید چونکە سەر بە پەرلەمانی کوردستانە دەبێت بگەڕێتەوە بۆ وەرگرتنی بڕیار و وەرگرتنی پێشنیار و وەرگرتنی بەرچاوڕوونی لە پەرلەمانی کوردستان ئێمە خەتەرێکی زۆر گەورە چاوەڕێمان دەکات پاش کۆتایی هێنانی داعش لە مووسڵ قەناعەتم وایە وەزی هەرێمی کوردستان زۆر خراپتر دەبێتن و نەیارانمان بەڕاستی دەبێت ئاشتەواییەکی سەرانسەری بکرێتن و لە پەرلەمانی کوردستانیش دەست پێ بکات پەرلەمانی کوردستان کارا بکرێتەوە و هەموو ئەو حەقد و بغز و ئەو هەموو بەربەستە نەفسیانەی کە دروست کراون هەموو وەلابدرێت شەرعیەتی قانونی لەگەڵ دەستەی سەرۆکایەتی ئێستادایە و دەستەی سەرۆکایەتی ئێستانەکە نە بە ئارەزوو مەندانە نە لە ژێر فشاری پەرلەمانتاران دەستیان لە کار نەچێشاوەتەوە و لە دانیشتنێکی ئاسایی لە بەرنامەی کاری خۆیاندا یاعلانیان نەکردووە کە دەست لە کار دەچێشنەوە داخۆ پەرلەمانتاران قبولی دەکەن یان قبولی ناکەن ئەو مەسەلەی زۆرینە و ئەوانە یعنی کە پەرلەمان دانیشتنی خۆی بکاوە لە کاتێکدا کە یەکەم هەڵبژاردن بکرێتن هێشتانەکە دەستەی سەرۆکایەتی دانەمەزرا بێتن سەرۆکی وڵات داوا دەکات کە لە ماوەی دەڕۆژ پەرلەمان کۆ بێتەوە بە زۆرینە کۆ دەبنەوە و بە تەمەنترین کەس سەرۆکایەتی پەرلەمان دەکاوە لەو کاتێک کە دەستەی سەرۆکایەتی نەبێتن بەڵام ئێستا دەستەی سەرۆکایەتی تەیە.